سڵاو بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ پێداچوونەوە دەکەم بۆ ئەڵلقەی دووەمی House of Dragon با یەکسەر بچینە ناو شیکردنەوەکە بێگومان زۆر باس لە title ەکە ناکەم تەنیا یەک دووشت دەڵێم title ەکە بەڕای خۆم title ێکی زۆر ناوازە و بەتایبەت کە لە شێوازی ڤەلێریای کۆن وەرگیرا بوو کە بە دیاریکراویش لە ئەڵلقەی یەکەم بینیما ڤسیرس دروستی دەکرد و لە ئەڵلقەی دووەمی زیاتر پیشاندرا ئەو بینایە کە ڤیسیریس دروستی کرد بوو کە بریتی بوو لە ڤێلیۆریای کۆن کە پێشتر تارگێریانەکان و چەندان خانەوادە لەوێ ژیاون و تارگێرانەکان لەوێ هێزی ئەژدیهاکانیان بەدەست هێناوە بەڵام ئێستا ڤلێریا تێکچووە ئەوانەی کە نازانن ڤلێریا چۆن تێکچووە ڤلێریا خۆی شارێکی گەورە بوو کە لەسەر گرکانەکان بنیاترابوو بە دیاریکراوی لەسەر 14 بیری گڕکان یاخود 14 شوێنی گڕکان بنیاتنرابوو بەهۆی ئەوەی کە ئەژدیهاکان لەو شوێنە گەرمان دەژیان تا کەشێکی ئاسوودە بێت بۆ هێلکەکانیان. بەڵام ئەو لە کۆتاییدا گڕکانەکان تەقینەوە شارەکە لەناوچوو زۆرێک لە خانەوادەکانیش لەگەڵ لەناوچوون. بەڵام هەندێک لە خانەوادەکان مانەوە لەوانە تارگێریانەکان و ڤەلێریان و یەک دوو خانەوادەی تری بچووکیش کە زۆر باسیان لێوە ناکرێت. جا ئەو دوو خانەوادەیە بە دیاریکراوی و چەند خانەوادەیەش تریش لە ئێسۆسەوە هاتن بۆ وێسترۆس تاکو لەوێ بژین. جا شتێکی زۆر جوانە کە title ەکە خودی ناوچەی ڤلێریایە بەڵام لەگەڵ ئەوەشدا داری خانەوادەی تارگەریانەکان پیشاندا ئەو کاتەی کە لە وێسترۆس ژیاون. ئەگەر دیقەت بدەن لە سەرەتاوە یەکەم پاشای تارگەریانەکان کە بریتیە لە ئێگۆن تارگەریان پیشان دەدات تا دەگات بە کۆتایی کە بریتیە لە ڕنێریا تارگەریان. بێگومان ئەوەی سەیری Game of Thrones یان کردووە دەزانن کە title و intro کە بەپێی هەر ئەڵقەیەک دەگۆڕدرا. هەر ئەڵقەیەک کە ڕووداوێکی نوێ دەهاتە ناو ئەڵقەکە title ەکەش گۆڕانکاری بەسەردا دەهات و ئەو ڕووداوە دەهاتە ناو title ەکە. بێگومان ئەوەش پێدەچێت لە زنجیرەی House of Dragon ڕووبدات، لەبەرئەوەی ئەو intro یە کە لە ئەڵقەی دوو بینیمان تەنیا ئەو ڕووداوانەی پیشاندا کە تا ئێستا زانراون، بەڵام لەوانەیە لە داهاتوودا چەند ڕووداوێک ڕووبدەن کە وا بکا کار لە title و intro کەش بکەن و گۆڕانکاری بەسەر intro کەدا بێنن. خاڵێک لەبارەی intro کە کە هاندەرانی Game of Thrones و ئەو جیهانەیان بە گشتی کردبوو بە دوو بەشەوە، بەشێکیان زۆریان بەلاوە سەرنجڕاکێش بوو، بەشێکیشیان بەلایانەوە بێهیواکەر بوو، ئەویش مۆسیقای intro کە بوو کە هەمان مۆسیقای Game of Thrones بوو. من خۆم نەک بەلامەوە ئاساییە بەڵکو زۆریشم پێخۆش بوو و شتێکی زۆر جوان بوو بە تایبەت لەبەر ئەوەی جۆرج مارتن بڕیاری داوە کە ئەو جیهانە جیهانی Song of Ice and Fire کە چەندان کتێبی لێ دروست کراوە و چەندان زنجیرەش قەرارە لێ بەرهەم بهێنرێت بکات بە جۆرێک لە جیهانی زنجیرە و فیلم هاوشێوەی Star Wars و مارڤێل و ئەوانە ئەوانەش کە ئاگاداری ئەو جیهانانە بن کە باسم کردن دەزانن کە ئەوانە مۆسیقای تایبەت بە خۆیان هەیە پێم وایە ئەو title ی intro یە ئەو مۆسیقایە کە لەگەڵی دانراوە دەبێت بە مۆسیقای تایبەتی جیهانی Game of Thrones و Song of Ice and Fire. زیاتر باس لە title ەکە ناکەم ئەگەر خودا پشتیوان بێ ڤیدیۆیەکش تایبەت دەکەم بۆ شیکردنەوە بۆ تەواوی title ەکە دەکەم scene بە scene ەکان و پیشان دەدەم هەریەکە لەو نیشانانەی کە لە title ەکە پیشان دەدرێن مانای چی دەگەینن. سەرەتای زنجیرەکە لە ستێپ ستۆنز دەست پێ دەکات ستێپ ستۆنز دەکەوێتە باشووری وێسترۆس ئەو ناوچەیە بە جۆرێک وەکو پرد وابوو لە نێوان هەریەکە لە وێسترۆس و ئێسۆس بەڵام بەهۆی جادوویەکەوە کە Children of the Forest یاخود منداڵان دارستان ئەنجامیاندا ئەو شوێنە تا ئاستێک لەناوچوو و بوو بە چەند دوورگەیەک ئێستا ئەو دوورگەیە کەوتۆتە دەستی چەند کەسێک کە بریتین لە چەتە ئەو چەتانە خەڵکی ئەوێ ئەزیەت دەدەن و ئەو خەڵکانەی کە دەیانگرن دەیاندەن بە قڕژاڵەکان سەرۆکی ئەو چەتانەش بریتیە لە کراگاس درەهار یاخود ناسراو بە کرابفیدەر ئەو کارەکتەرە لە کتێبەکە زۆر باسی لێوە نەکراوە بە تایبەت شێوازی ڕوخساری، بەڵام ئەو شێوازێک کە لە زنجیرەکە پیشانی دەدات کە جۆر ماسکێکی لەبەرە و لە هەمان کاتدا ڕوخساری جۆرێک لە سوتاوە، شێوازێکی جوانە و ترس و سامێکی زیاتر بەو کارەکتەرە دەدات. جا دەبینین کە کۆلس ڤلاریۆن کە لە کۆبوونەوەکە دانیشتووە لەگەڵ پاشا باس لەوە دەکات کە ئەوە چەندە مەترسیەکی گەورەیە. هۆکاری ئەوەی کە لە هەمووان زیاتر کۆلس ڤلاریۆن باس لەو بابەتە دەکات لەبەر ئەوەیە کە کۆلس ڤلاریۆن خۆی سەرکردەی کەشتیەکانە و دەوڵەمەندترین خانەوادەشی هەیە کە خانەوادەی ڤەلێریانن ناسراون بە سەرکردەی کەشتیەکان واتە ئەوان لە دەریا زۆر شارەزان و بۆیشە ئەوان زۆر بازرگانی لە ڕێی دەریاوە دەکەن بەڵام ئێستا بوونی ئەو چەتانە بۆتە هۆی گرفتێکی گەورە بۆ خانەوادەی ڤەلێریان بە دیاریکراوی لەبەر ئەوەی تا ئێستا کەشتێکیان خراپ کردوون و ڕێشیان گرتووە لەوەی کە بازرگانێکی خۆیان بە ئازادی ئەنجام بدەن بۆیشە کۆلس ڤەلێریان داوا لە پاشا دەکات کە لە بەرامبەردا ڕەدفعلێکی هەبێ و بەرگری بکات و دژیان بوەستێتەوە بەڵام پاشا دەیەوێت ئیهمالی بکات و ئەو بابەتە بە هەند وەرناگرێت. هۆکاری ئەوەی کە پاشا ئەوانە ئیهمال دەکات لەبەر ئەوەی حەز ناکات جەنگ ئەنجام بدات بە تایبەت لەبەر ئەوەی پاشای پێش ئەو بەوە ناسرابوو کە هیچ شەڕێکی ئەنجام نەداوە و وێسترۆس لەو کاتانەدا لە خۆشبەختترین کاتەکانی خۆیدا ژیاوە بۆیە دەیویست هەمان ڕێبازی باپیری کە بریتی بوو لە پاشا جێریس بگرێتە بەر. لەگەڵ ئەوەشدا چەند نێردەیەکی ناردووە بۆ هەریەکە لە پێنتۆس و ڤالانتس کە ناوچەی ئازاد بوون یاخود شارە ئازادەکان بوون کە خۆی کرابفیدەر لەو ناوچانەوە هاتووە و شازادەیەکی ئەو ناوچانەیە کە بریتین لە شارە ئازادەکان یاخود Free Cities. بۆیە نامەیەک و نێردەیەکی بۆ ئەو شوێنان ناردووە تا بتوانن بە ڕێگایەکی ئاشتیانە بگەن بە ڕێککەوتن. ئەو ئەڵقەیە نزیکەی شەش مانگ دوای ئەڵقەی یەکەم دەست پێ دەکات، وەک لە شوێنێک ڤسیریس باس دەکا نزیکەی شەش مانگ تێپەڕیوە بەسەر کۆچی دوایی ئێما کە دەکاتە هاوسەری ڤسیریس و دایکی ڕنێرە تارگێریان. بۆیە دەبینین کە هەر لە سەرەتاوە باس لە کۆچی دوای پاسەوانی شاهان دەکەن کە بریتیە لە سێر ڕایم ڕێدوەین. هەرچەندە ئەو کارەکتەرەمان زۆر نەبینی تەنها لە ئەڵقەی یەکەم کەمێک پیشان درا، بەڵام دەبینین لێرە سەر هارۆڵد وێستەرینگ شوێنی ئەوی گرتۆتەوە. بەڵام لەگەڵ مردنی ئەو و شوێنگرتنەوەی بە سێر هارۆڵد، ئێستا پاسەوانی شاهانە کەمی کردووە لەبەر ئەوەی پێویستە حەفت پاسەوانی شاهانە هەبن کە پارێزگاری لە پاشا بکەن. هەر بۆیەشە پاشا ڕنێری هەڵدەبژێرێت کە پاسەوانێک هەڵبژێرێت تا ببێت بە شوێنگرەوەی سەر هارۆڵد. بابەتێکی تر کە دووبارە پاشا گرنگی پێ نادات و ئیهمالی دەکات ئەوەیە کە دیمن تارگێریان چووە بۆ ناوچەی دراگۆنستۆن. بێگومان ناوچەی دراگۆنستۆن ناوچەیەکە کە تەنیا بەوان دەدرێت کە دەبن بە شوێنگرەوەی پاشا و هیچ کەس تر مافی ئەوەی نییە کە ببێت بە خاوەنی ئەو شوێنە. بەڵام دەبینین هەرچەندە ڕنێریا هەڵبژێردرابوو بە شوێنگرەوەی پاشا بەڵام دیمن هەر گەڕاوەتەوە چۆتە ئەو شوێنە لە هەمان کاتدا خێزانە یاساییەکەی خۆشی بەجێهێشتووە کە بریتیە لە ڕیا بێگومان ئەو خێزان لە ڕێی هاوسەرگیریەکی ڕێکخراوەوە لەلایەن داپیریانەوە پێشکەش بە دیمن کرابوو بەڵام دیمن هیچ خۆشەویستێکی بۆ ئەو ئافرەتە نییە لە بەرامبەردا ئافرەتێکی تری هەیە کە دواتر لە ئەڵقەکە دەبینین کە بریتیە لە میزاریا بۆش دەبینین کە نامەکەی بۆ هاتووە دەبینین ڤسیریس نامەکە ئیهمال دەکا ئەو نامەیە کە لەلایەن دیمنەوە هاتووە و بانگێشتی دەکات بۆ هاوسەرگیریەکەی لەبەر ئەوەی هاوسەرەکەی ئەو هاوسەرێکی یاسایی نییە و لەشفرۆشە ئەمەش لە یاساکانی وێسترۆس نایەت جا هەرچەندە پێشتر لە خانەوادەی تارگێرانەکان بینراوە کە یەکێک چەندان هاوسەری هەبێ تەنانەت مێگۆر نزیکەی شەش هاوسەری هەبووە و لە هەمان کاتیشدا لە ناوچەی ڤلێریا هاوسەرگیری لەگەڵ هەموو جۆرە کەسێک ئاسایی و بەلای تارگێرانەکانەوە بەڵام ئێستا کە هاتوون بۆ وێسترۆس حەوت خوداکە دەپەرستن یاخود پێیان دەڵێن The Seven ئەو خودایان دەپەرستن لە یاسای ئەو دینەشدا نابێت کە کەسێک هاوسەرگیری لەگەڵ لەشفرۆشێکدا بکات. لە scene ی دواتر دەبینین ڕنێریا پێویستە لەسەری سوارچاکێک هەڵبژێرێت تا شوێنی سەر هارۆڵد بگرێتەوە. لەوێ ئۆتۆ هایتاوەر چەند پێشنیارێک دەکات، لەبەرئەوەی هەندێک لە خانەوادەکان لەوانەیە لە ڕووی سیاسیەوە قازانجی شانشین یاخود تەنانەت ئۆتۆ هایتاوەر خۆشی تێدابێت. جا ئەگەر ناوی ئەو خانەوادانە بێنین کە بە ئاڵاکانیەوە دیارە، لە دەستە چەپەوە خانەوادەی کارن، خانەوادەی مالستەر، خانەوادەی کۆربری، خانەوادەی ڕۆون، خانەوادەی کرال و هەروەها خانەوادەی کۆل و هەروەها خانەوادەی تارلی. دەبینین کە هەموویان ئاڵایان پێیە تەنیا خانەوادەی کۆل نەبێت، لەبەرئەوەی ئەو سوارچاکە لەو خانەوادەیە هاتووە لە کەسانێکی دەوڵەمەند نییە و لە خاندانەکان نییە تەنها کەسێکی ئاساییە. دەبینین لەوێ ڕنێریا تەنیا کریستن کۆڵی بەدڵ دەبێت، هۆکارەکەشی ئەوەیە کە کریستن کۆڵ تاکە کەسە لەناو ئەو سوارچاکانە کە ئەسڵەن شەڕی ڕاستەوخۆی بینیوە. ئەو شەڕێک کە کریستن کۆڵ بەشداری تێدا کردووە ئەو شەڕانەن کە لە دۆرن ئەنجام دەدرێن. بێگومان ئەو کاتێک کە ڕووداوەکانی House of Dragon ڕوو دەدەن هێشتا ناوچەی دۆرن لەلایەن تارگەریانەکانەوە داگیر نەکراوە، بەڵام هێشتا لە شەڕدان دەیانەوێت ئەو ناوچەیە داگیر بکەن. جا یەکێک لەو سوارچاکانەی کە لەوێ شەڕی کردووە بریتییە لە کریستن کۆڵ. بەڵام لە هەمان کاتدا ڕوون و ئاشکراشە کە جۆرێک لە پەیوەندی خۆشەویستی و سەرسامبوون هەیە لە نێوان هەریەکە لە ڕنێریا تارگێریان و کریستن کۆڵ. سووربوونی ڕنێریا لەسەر ئەوەی کە کریستن کۆڵ هەڵبژێرێت و و بەگوێی ئۆتۆ هایتاوەر نەکات شتێکی جوان بوو لەبارەی ڕنێریا کە پیشانی دا ئەو گەورە بووە و خەریکە زیاتر لەبارەی سیاسەتەوە فێر دەبێت. لە scene دواتر هەریەکە لە ڤسیرس و ئەلیسن دەبینین. دەبینین ڤسیرس خەریکی دروستکردنی ئەو بینایانەیە کە بریتییە لە ڤالێریای کۆن. بێگومان پێشتریش لە title ەکە باسم لەوە کرد کە لەسەر 14 گڕکان بنیاتنرابوو، بەڵام بەهۆی تەقینەوەی ئەو گڕکانانە ئەو شارە و ناوچەی ڤلێریا بە تەواوی لەناوچوو. scene دواتر هەریەکە لە ڕینێریا هەروەها ئەلیسنت بەیەکەوە نزا دەکەن، لەوێ دەبینین کە هەرچەندە خۆشەویستیەکی هێشتا هاوڕێیان لە نێوان ئەو دوو کارەکتەرە هەیە، بەڵام دەبینین کە لەوێ ئەلیسنت شێوازی ڕوخسارێکی تری هەیە، یاخود بڵێین ئەو ڕوخسارە شاراوەی ئەلیسنت زیاتر بەدەر دەکەوێ، هەرچەندە وا خۆ پیشاندات کە هاوڕێیەتی، بەڵام شێوازی سەیرکردنەکەی بەدەر دەخات کە ئەو چ مەبەستێکی دیاریکراوی هەیە یاخود چ مەبەستێکی نهێنی هەیە لە پشت ئەوەی کە خۆی لەوان نزیک کردۆتەوە. لەوێ ڕنێریا باس لە نائاسوودەیی خۆی دەکات کە دەزانێت باوکی دەیەوێت ژنێکی تر بێنێت و بە شێوازێکی هاوڕێیانە لەگەڵ ئەلیسنت باس لەوە دەکات کە چۆن تا ئێستاش باوکی وەکو منداڵێک سەیری دەکات و ئەو توانایە پێنادات کە خۆشایەنیەتی. لەولاشەوە ئەلیسنت پشتگیری دەکات و هانی دەدات کە ئەو زیاتر قسە لەگەڵ باوکی بکات تا ئەوەی زیاتر بکرێنەوە و زیاتر لە یەکتری تێبگەن. بەڵام هەموومان بۆمە بەدەر دەکەوێت کە مەبەستەکانی ئەلیسنت پێچەوانەی ئەوەن، ئەسڵەن خۆی ئەلیسنت هەر ئەو کەسەیە کە دەیەوێت هاوسەرگیری لەگەڵ ڤسیریسدا بکات. هەریەکە لە ڕێنیس هەروەها کۆلس ڤراریۆن کە هاوسەری یەکترن، باس لەوە دەکەن کە شانشین خەریکە لاواز بەدەر دەکەوێت، بە تایبەت لەلایەک کە شازادە دیمن هەڵاتووە و دراگنستۆنی داگیر کردووە، لەلایەکی تر ئافرەتێکیان هەڵبژاردووە تا شوێنی پاشا بگرێتەوە و هەروەها لە ستێپستۆنیش. چەند چەتەیەک دەستیان بەسەر ئەو شوێنەدا گرتووە، بۆیە خەریکە شانشینەکە لاواز بەدەردەکەوێت. جا بۆیەشە هەریەکە لە کۆلس ڤلاریەن و ڕێنیس تارگێریان پێشنیاری ئەوە دەکەن کە لێنا ڤلاریان کە دەکاتە کچی خۆیان پێشکەش بە پاشا بکەن و ببێت بە هاوسەری پاشا. هەرچەندە ئەو کچەش تەمەنی تەنها 12 ساڵە، بەڵام چاوەڕێ دەکەن کە گەورە بێت تاکو بێت بە هاوسەری پاشا و منداڵ بخاتەوە تاکو بێت بە شوێنگرەوەی پاشا لە جیاتی ڕنێریا. لێنا ڤلێریان لە کەسێکی خانەدانە لە خانەوادەیەکی پلە بەرزە، هەروەها منداڵی یەکەمی ئەو خانەوادەیەشە، بۆیەشە ئەگەر هاوسەرگیری لەگەڵ ڤسیریس تارگێریاندا بکات دوو خانەوادەی زۆر بەهێز یەک دەگرن کە پێشتریش لە ڤالێریا بەیەکەوە ژیاون، لە هەمان کاتدا پیشان دەدات کە شانشین هێشتا بەهێزە و چاوەڕوانی منداڵیان لێ دەکرێت و ئەو منداڵانە دەبن بە شوێنگرەوەی پاشا. لە لایەکی تر پەنجەی پاشا دەبینین کە جۆرە نەخۆشیەکی گرتووە. بێگومان پێشتریش بینیمان کە پشتی پاشا هەمان ئەو نەخۆشیەی گرتبوو ئەوە بوو لە ئەڵقەی یەکەم پیشان درا. جا کە لە ئەڵقەی یەکەم بینیمان پاشا پەنجەی خۆی بڕی بەڵام لە جیاتی چابوونەوەی ئەوەیە کە تووشی نەخۆشیێکی سەیر بووە جا نازانین ئەو نەخۆشیە چیە gray scale ە کە لە Game of Thrones بینیمان یاخود نا بەڵام جۆرە چارەسەری پیشاندا کە لە کتێبەکەش باسی لێوە نەکراوە ئەو چارەسەرش دیار نییە کە چەندە چارەسەرە بۆ ئەو پاشایە بەڵام ئەوەی جێگای باسە کە لێرە باسی لێوە بکەین زۆر خەڵک دەڵێن کە هەر پاشایەک شایانی دانیشتن لەسەر تەختی پاشایەتی نەبێت ئەو تەختە دەبێتە هۆی بڕینی و تووشی ئازار و کێشەی دەکات هەر بۆیەشە دەبینین کە King ڤسیریس ئەوەی بەسەر هاتووە ئەو بابەتە هیچ ڕاستێکی نییە بەتایبەت لە کتێبەکان هیچی لێوە باس نەکراوە بەڵام لەگەڵ ئەوەشدا باس لەوە کراوە کە چەندان پاشا بەدەست ئەم تەختەوە ئازاریان کێشاوە بەهۆی ئەوەی کە تەختەکە خۆی لە شمشێر دروستکراوە تەنانەت یەکێک لە پاشاکان باس لەوە دەکرێت کە خەڵک وای بۆ دەچن بەهۆی تەختەکەوە مردبێت کە ئەویش بریتیە لە مێگۆری دڕڕەق بەڵام لەگەڵ ئەوەشدا هیچ بەڵگەیەک نییە کە بسەلمێنێ ئایا مێگۆر بەوە مردووە یاخود نا لەبەر ئەوەی باس لەوە دەکەن کە شەوێک کاتێک دەچنە ژوورەوە دەبینن مێگۆر لەسەر تەختەکە کەتووە و شمشێرەکان بە لاشەیدا چوون بەڵام دیار نییە ئاخۆ بەهۆی ئەم تەختەوە مردووە یاخود نا بەڵام لەبەر ئەوەی خەڵکەکە زۆر ڕقیان لەو پاشایە بووە و خراپترین پاشای تارگێریانەکان بووە، هەر بۆیەش ئەو بیروڕایە دروست بوو کە دەڵێت هەر کەسێک شایانی تەختی پاشایەتی نەبێت دەبێتە هۆی کوشتنی. scene ی دواتر کە scene ێکی زۆر بێزارکەرە دەبینین کە ڤسیریس لەگەڵ لێنای 12 ساڵی قسە دەکات. بێگومان لێنا زۆر بچووکە تا ئەوەی ببێت بە هاوسەری پاشا، تەنانەت دەبینین کە پێشتر ڕێنیسیش پێی گوتووە تا نەبێت بە 14 ساڵی لەسەری مەرج نییە کە لەگەڵ پاشا بخەوێت. جا بۆیەشە دەبینین ڤیسیریس زۆر پێی ناخۆشە کە هەوڵ دەدرێ ئەو بکرێت بە هاوسەری لەگەڵ ئەوەی کە جیاوازی تەمەنیان گەلێک زۆرە بەڵام ئەگەر واز لەو بابەتە بێنین دەبینین لێرە بابەتێکی زۆر گرینگ باس دەکرێت ئەویش ئەژدیهاکانە بە دیاریکراوی ئەوانەی کتێبەکەیان خوێندۆتەوە و چیرۆکەکە دەزانن دەزانن کە ئەو بابەتە بۆچی گرینگە بە دیاریکراویش یەکێک لە ئەژدیهاکان کە بریتە لە ڤێگار لەبەر ئەوەی ئەو ئەژدیهایە ماوەیەکی زۆرە دیار نەماوە وەک ئەوەی کە شازادە باسی لێوە دەکات هەرچەندە دیار نییە کە ئەو ئەژدیهایە بۆ کوێ چووە، بەڵام پێدەچێت لە زنجیرەکە لە ساتێکی زۆر گونجاو و لە ساتێکی زۆر حەماسەت و جۆش و خرۆش بیگەڕێنەوە و گرنگییەکی زۆری بۆ چیرۆکەکە هەبێت. گفتوگۆیەکی زۆر سەرنجڕاکێش دەبین لە نێوان هەریەکە لە ڕینیس هەروەها ڕنێریا. ڕنێریا وا دەزانێت کە ئەگەر باوکی هاوسەرگیریش بکات هیچ کێشەیەک بۆ ئەو دروست ناکات و هەر دەسەڵاتی خۆی دەمێنێتەوە کە بڕیار درابوو شوێنی باوکی بگرێتەوە. بەڵام ڕێنیس ئەو ڕاستیە باس لەوە دەکات کە پیاوان هەرگیز جێی متمانە نین، ئەسڵەن بۆ ئەوە دەیانەوێت کە ڤسیلیس هاوسەرگیری بکات تاکو منداڵێکی ببێت و لە جیاتی ڕنێریا بکرێت بە پاشا. جا هەرچەندە پێشتر سەرکردەکانی وێسترۆس سوێندی وەفایان بۆ ڕنێریا خواردبوو، بەڵام ڕێنیس ئەو ڕاستیە بیردێنێتەوە کە پیاوان ئامادەن هەموو شانشینەکە ئاگر تێبەردەن نەک بهێڵن ئافرەتێک لەسەر تەختی پاشایەتی دابنیشێت. ئەو scene ی کە ڤسیریس و ئەلیسنت بەیەکەوە لە ژوورەکە دانیشتوون زیاتر پیشان دەدات کە ئەلیسنت چەندە هەوڵ دەدات خۆی لە پاشا نزیک بکاتەوە، بەڵام دەبینین لە هەمان کاتدا ئەلیسنت جۆرە خۆیەکی زۆر سەیری هەیە کە تەنیشت نینۆکەکانی خۆی دەبڕێت، ئەمەش دواتر دەبینین کە چەندە ئۆتۆ هایتاوەر نیگەران دەکات، بەڵام لە هەمان کاتدا ئۆتۆ هایتاوەر هەست بەو سترێسە، هەست بەو نیگەرانیە ناکات کە دەیخاتە دڵی ئەلیسنتەوە. کۆبوونەوەیەکی بەپەلەی ئەنجومەن ئەنجام دەدرێت، لەبەر ئەوەی یەکێک لە پاسەوانانی ئەژدیهاکان ڕایدەگەیەنێت کە هێلکەیەکی ئەژدیهاکان دزراوە. دەزانرێت کە ئەو هێلکەیە لەلایەن دیمن تارگەریانەوە دزراوە. هۆکارەکەشی ئەوەیە کە میساریا، کە دەکاتە هاوسەرە نوێکەی دیمن تارگەریان، منداڵێکی دەبێت. دیمن تارگەریان بۆیە ئەو هێلکەیە دزیوە تا شێوازێکی کلتوری تارگەریانەکان ئەنجام بدا کە ئەو هێلکەیە لەگەڵ منداڵەکە دەخەنە ناو یەک قەفەزەوە، دەیخەنە ناو یەک شوێنەوە کە وا لە منداڵەکە دەکات تێکەڵ بێ لەگەڵ هێلکەکە و وا لە هێلکەکە بکات کاتێک دەپوکێت ئەو ئەژدیهایە ناو هێلکەکە دێتە دەرەوە لەگەڵ منداڵەکە بگونجێت و لە کۆتاییشدا منداڵەکە ببێت بە لێخوڕی ئەژدیها. ئەم بابەتە زۆر نیگەرانیان ناکات بەقەد ئەوەی کە دوای ئەوەی ڕنێریا دەپرسێت ئاخۆ چ هێلکەیەک دزراوە؟ پاسەوانی ئەژدیهاکان دەڵێت کە ئەو هێلکەی دزراوە کە درابوو بە برای ڕنێریا، ئەو برایە کە تەنیا بۆ ماوەی یەک ڕۆژ ژیا، یاخود دەتوانین بڵێین تەنیا بۆ ماوەی یەک کاتژمێر ژیا، ئەو هێلکەیە بۆ ئەو دانرابوو، بەڵام ئەوە کە هێلکەکە دزراوە. تەبعەن ئەو هێلکەیە هی ئەژدیها سەنفایەرە کە تا ئێستا ئێمە نەمان بینیوە. ئەو هێلکەیە بۆ بەیرۆن دانرابوو تا لەگەڵی دابنرێت و لە کۆتاییشدا ئەژدیهاکە ببێتە هی ئەو، بەڵام ئەوە بوو برای ڕینێریا بۆ ماوەی یەک ڕۆژ لەدایک بوو وەک لە ئەڵقەی یەکەم بینیمان. جا بۆیەش ئەمە هەم ڕینێریا هەمیش پاشا و ئەوان تریش زۆر توڕە دەکات. جا بۆیە پاشا خۆی دەیەوێت بچێت بۆ لای دیمن تارگێریان، بەڵام دووبارە ئۆتۆ هایتاوەر ڕێگر دەبێت و بە بیانووی ئەوەی کە بۆ ئەو سەلامەت نییە ڕێگری دەکات کە ڤیسیریس تارگێریان بچێت و خۆی بڕیار دەدات خۆی و چەند سەربازێک بچن. ئەوەی دەبینین هەریەکە لە ئۆتۆ هایتاوەر، سەر هارۆڵد، هەروەها کریستن کۆڵ بەیەکەوە دەچن تاکو هێلکەکە بگەڕێننەوە. لەوێ لە دراگنستۆن داوا دەکەن کە هێلکەکەیان بۆ بگەڕێنتەوە، ئەفسەرەکانی خۆی بەڕەڵا بکات، ئەو ئەفسەرانەی کە لەگەڵی هاتوون بۆ ئەوێ پێیان دەگوترێت گۆڵد کلۆک، هەروەها واز لە میساریا بێنێت کە قەرار ببێت بە هاوسەری، لە هەمان کاتیشدا واز لە دراگۆنستۆن بێنێت و بگەڕێتەوە، لەبەرئەوەی دراگۆنستۆن لە ئەسڵدا هی ئەو نییە بەڵکو هی ڕنێریایە. بەڵام دیمن زۆر بە گاڵتە وەریان دەگرێت، تەنانەت بە کریستن کۆڵ دەڵێ سەر کریسپن وەکو گاڵتەیەک، بەڵام خۆی سەر کریستنیش وەڵامێکی باش دەداتەوە کە پێی دەڵێ من بووم کە شەش مانگێک بەر لە ئێستا تۆم لەسەر ئەسپەکەت خستە خوارەوە. بەڵام دیمن ئەوەی کە هێلکەکەی دزیوە بە هەڵە نازانێت لەبەر ئەوەی خۆی بە شایانی ئەو شوێنە دەزانێت، لە هەمان کاتدا ئەو ژنەش کە دەیەوێ هاوسەرگیری لەگەڵ بکات خۆشی دەوێ و خۆشی کە تارگێریانە خۆی بە شایانی ئەوە دەزانێت کە منداڵەکەی بە هەمان شێوە ببێت بە لێخوڕی ئەژدیها. جا لەوێ دیمن دەیەوێ کە قەناعەت بەوانی تر بێنێ کە دەیەوێ هاوسەرگیری لەگەڵ میساریا بکات و لە هەمان کاتدا میساریاش دووگیانە، بەڵام ئەمە میساریا توڕە دەکات، دواتریش بۆم بەدەر دەکەوێت لەبەر چی لەبەر ئەوەی میساریا وا هەست دەکات کە فێڵی لێکراوە، ئەسڵەن ئەو بابەتانە بوونیان نییە، بەڵام ئەمە تەنیا فێڵێکە لەلایەن دیمنەوە دروستکراوە تا دەسەڵاتی خۆی بسەلمێنێت. چێشمە چێشمەکان لەوێ زۆر توند دەبن، تەنانەت ئەو ڕقەی نێوان هەریەکە لە ئۆتۆ هایتاوەر و دیمن تارگێریان ئەوەندە پەرە دەسەنێت، تەنانەت دەگاتە ئاستێک کە دیمن تارگێریان بانگێشتی ئەژدیهاکەی خۆی دەکات کە بریتیە لە کەراکسیس. جا دەرکەوتنی کەراکسیس scene ێکی زۆر زۆر نایابە و پیشاندانی ئەژدیهاکە زۆر جوانترە تەنانەت لە ئەڵقەی یەکەمیش. شتێکی زۆر سەرنجڕاکێش هەر لەبارەی ئەژدیهاکە ئەو کونانەیە کە لە هەردوو لای دەمیەتی، دەبینین ئەو کونانە ئەوانەن کە ئاگری لێوە دەرهاتووە، ئەو ئاگرەی کە ئەژدیهاکان دەردەدەن لەو کونانەوە دەردێت. ئەمەش detail ێکی زۆر جوانە لەبارەی ئەژدیهاکان کە لەم زنجیرەیە پیشان دەدرێت. جا ئەو زۆر لێک نزیک بوونەوەیان لەوەی کە لەگەڵ یەکتری بجەنگن، لە کۆتاییدا دەوەستێنرێت بە دەرکەوتنێکی زۆر زۆر نایابی ڕنێریا لەسەر پشتی سیراکس. ئەو دەرکەوتنە بە هەمان شێوە هەم ئەژدیهاکە زۆر جوانتر پەرەی پێدرابوو لە ڕووی CGI و دروستکردنەوە تەنانەت لە ئەڵقەی یەکەم باشتر و بە هەمان شێوەی کاراکسیس، و هەمیش دەرکەوتنەکە شێوازێکی سەرسامکەر بوو، شێوازێک بوو کە ئێمە لە Game of Thrones زۆر لێ ڕاهاتبووین. بیرهێنانەوەیەک بوو بۆ ئەو scene انەی کە دێنێریس تارگێریان بەدەر دەکەوت لەسەر پشتی ئەژدیهاکانی، scene ێک بوو بەڕاستی زۆر زۆر جوان بوو ئەوەی کە لە ڕووی visual ی و لە ڕووی مۆسیقا و لە هەموو بابەتێکەوە ئەو گرنگیە بەو scene ە درابوو زۆر زۆر تایبەت بوو بە تایبەتیش کە لە کتێبەکە گرنگیەکی زۆر بەو scene ە نادرێ تەنانەت لە چەند خەتێکی کەم ئەو بابەتە دەبڕنەوە باس لەوە دەکەن کە چۆن ئۆتۆ هایتاوەر چووە ئەو شوێنە و چۆن ئاهێلکەکەش گەڕێندرایەوە. بەڵام لێرە گرنگیەکی زۆر جوانتر بە ئەو scene ە درابوو، درامایەکی زۆری تێکەڵ کرابوو، هەوڵ درابوو کە کاریگەریەکی زۆری هەبێ بەسەر چیڕۆکەوە. جا لە کاتی گەیشتنی ڕنێریا ئەوەیە بیری دیمن دەخاتەوە کە ئەو خۆی شازادەی دراگۆنستۆنە، لەبەر ئەوەی خۆی جێنشینی پاشایە، وەک باسیشمان کرد جێنشینی پاشا بە شازادەی دراگۆنستۆن ناو دەبرێت. بەڵام دیمن لەوێ دەبینی زۆر گرنگی پێ نادات و هێلکەکە بۆ ڕنێریا فڕێدەدات و دەستبەرداری هێلکەکە دەبێت. ئەمە شتێکی زۆر جوانە کە پیشانی دەدات دیمن کەسێکی ئاوا دڵڕەق نییە وەک دەبینرێت. ڕاستە ڕقی لە هەندێک کەسە بە تایبەتیش ئەوانەی کە هەست دەکا فێڵبازن وەکو ئۆتۆ هایتاوەر، بەڵام لە هەمان کاتدا کەسێکی دڵڕەق نییە. ئەمەش پێشتر لەلایەن دەرهێنەرەکان و و لەلایەن خودی جۆرج ئار مارتنیشەوە باس لەوە کرابوو کە دیمن تارگێریان کەسێکی دڵڕەق نییە بەڵکو زیاتر کەسێکی زیرەکە، کەسێکە کە مرۆڤایەتی تێدایە و خانەوادەکەی خۆی زۆر خۆشدەوێت بە تایبەتیش ڕنێریا. جا لەوێ هەریەکە لە دیمن ڕێزی ڕنێریای بەدەستهێنا کە ئاوا خۆشی دەوێت و ئاوا گرنگی پێدەدات و نایەوێت لەگەڵی دڵڕەق بێت، لە هەمان کاتیشدا ڕنێریا ڕێزی دیمن بەدەست دێنێت کە دەبینێت کە دیمن تێدەگات چۆن ڕنێریا کەسایەتیەکی بوێرانەی هەیە کە لە کینگز لاندینگەوە هاتووەتە ئێرە تا هێلکەکە بەدەست بێنێتەوە و دەکرێت لە داهاتوودا ئەگەر ڕێی پێ بدرێت ببێت بە شاژنێکی باش و نایاب. ئەو سەیرکردنەی ئۆتۆ کە دەبینین لە کۆتاییەکەیدا کاتێک ڕنێریا لەسەر ئەژدیهاکەی دەڕوات و هێلکەکەی بردۆتەوە جۆرێک لە ترس پیشان دەدات بۆ ئۆتۆ بەتایبەت کە لەوانەیە ئەم بێت بە کێشە بەتایبەت بۆ پلانەکانی ئەو. کۆبوونەوەیەکی هەیە لە نێوان هەریەکە لە ڤسیریس هەروەها لاینا سترۆنگ ئەنجام دەدرێت. ڤسیریس دەیەوێ ڕای لاینا سترۆنگ وەربگرێت لەسەر شازادەی ڤەلێریانەکان کە پێشکەش بۆ کراوە کە بریتیە لە لەینا ڤەلێریان، دەیەوێ بزانێت ئایا ئەمە بەلای ئەوەوە گونجاوە یاخود نا. دەبینین کە زۆربەی ڕایەکان لەگەڵ ئەوەن کە ئەمە کەسێکی گونجاوە بۆ پاشا جگە لە وەک باسم کرد ئۆتۆ هایتاوەر. جا ئەمە دەبێت بە دووەم بڕیاری هەڵە کە ڤسیرس تارگێریان دەیدات. یەکەم بڕیار ئەوە بوو کە ڕێنێریای کرد بە شوێنگرەوەی خۆی کە بریتی بوو لە کچێک، لە کاتێکدا دەزانێت کە شانشین و خانەدانەکان هەرگیز ڕازی نابن کە کچێک فەرمانڕەواییان بکات. بڕیاری دووەمیشی ئەوەیە کە هاوسەرگیری لەگەڵ ئەوە ناکات کە هەمووان هانی دەدەن لەسەری و هەمووان سوورن لەسەر ئەوەی کە هاوسەرگیری لەگەڵ لێنا ڤلێریان بکات. لە کاتی گەڕانەوەی ڕنێریا لە دراگنستۆن و گەڕاندنەوەی هێلکەکە دەچێت بۆ لای باوکی، دەبینین لەوێ لەگەڵ کریستن کۆڵە و کریستن کۆڵ پارێزگاری لێ دەکات. ئەو گفتوگۆیە کە لەگەڵ باوکی ئەنجام دەدات زیاتر گفتوگۆیەکی خێزانییە، دوای چەندان مانگ لە مردنی دایکی ڕنێریا یەکەم جارە ئاوا بەیەکەوە دادەنیشن و گفتوگۆیەکی باوک و کچانە ئەنجام دەدەن و پیشانی دەدات کە ڤسیریس چەندە خەمی کچەکەیەتی، بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە ڤسیریس بە ڕنێریا دەڵێت ئەگەر هەر شتێک ڕووبدات تەنانەت ئەگەر هاوسەرگیریش بکات مافی ئەو پێشێل ناکات و ئەو هەر دەبێت بە شوێنگرەوەی پاشا. ڕنێریاش لە کۆتاییدا قایل دەبێت بە بڕیاری پاشا و متمانە بە پاشا دەکات کە دەیەوێت هاوسەرگیری بکات و لەو باوەڕدایە کە تەنانەت دوای ئەوەی باوکیشی هاوسەرگیری دەکات مافی ئەو نافەوتێ هەر دەکرێت بە پاشای داهاتوو. بەڵام هەر زوو ئەو هیوادارییەی ڕنێریا دەچێت بە ئاوەوە کاتێک دەزانێت کە پاشا لە جیاتی ئەوەی لێنا هەڵبژێرێت، ئەلیسنت هایتاوەری وەکو هاوسەری داهاتووی خۆی هەڵبژاردووە. واتە لە کۆتاییدا پلانە پۆخڵەکانی ئۆتۆ هایتاوەر تا کچەکەی خۆی نزیک بکاتەوە لە پاشا و بیکات بە هاوسەری پاشا سەریان گرت و سەرکەوتوو بوو. ئەم بڕیاری پاشا دوو کەس زۆر توڕە دەکات، یەکەمیان کۆرلس ڤلاریان کە هەڵدەستێتەوە زۆر بە توڕەیی ژوورەکە بەجێ دەهێڵێت بەر لەوەی کە شتێکی گەوجانە بکات، لە هەمان کاتیشدا ئەو بڕیارە زۆر زۆر ڕنێریا دڵگران دەکات. هەرچەندە ڕنێریا لە سەرەتادا لەگەڵ ئەوە نەبوو کە باوکی هاوسەرگیری بکات، بەڵام دواتر ڕازی بوو. بەڵام ئێستا کە دەبینێت ئەو کەسێک کە باوکی دەیەوێت هاوسەرگیری لەگەڵ بکات نزیکترین هاوڕێی خۆیەتی و نە هاوڕێکەی و نە باوکی خۆشی پێیان ڕانەگەیاندووە کە دەیەوێت هاوسەرگیری لەگەڵ ئەو بکات، بۆیە هەست بە خیانەت لێکردن دەکات. هەر بۆیەشە ڕنێریا زۆر بە توڕەیی دەچێتە دەرەوە و ئەمە دەبێت بە دەستپێکێک بۆ ئەو چێشمەچێشمانەی دەکەوێتە نێوان هەریەکە لە ڕنێریا هەروەها ئەلیسنت هایتاوەر. لە کۆتا scene یش دەبینین کۆرلس ڤلاریۆن لە شوێنێک کە پێدەچێت درفتمارک بێت کە ئەو شوێنەیە کە ڤلێریانەکان لێی دەژین و خانەوادەی ڤلاریەکان لەوێ ماونەتەوە، لەوێ کۆبوونەوەیەکی نهێنی ئەنجام دەدات لەگەڵ شازادە دیمن تارگێریان. لەوێ کۆرلس ڤلاریۆن پێشنیاری ئەوە دەکات کە خۆی و دیمن تارگێریان بچن لە ستێپستۆنز و دژی کرابفیدەر بجەنگن، ئەمە بۆ هەردوو لایەن قازانجە، لەبەر ئەوەی لەلایەک کۆرلس ڤلاریۆن دەتوانێت کۆنترۆڵی کەشتیەکانی خۆی بکات و بازرگانیەکەی خۆی بپارێزێت، لەلایەش تریش بۆ شازادە دیمن ئەوەیە کە دەسەڵاتی خۆی دەسەلمێنێ و دەسەلمێنێ کە شوێنگرەوەیەکی باشی پاشایە. کۆتایی ئەڵقەکەش بەوە دێت کە کرابفیدەر لەلایەک پیشان دەدات، لەلایەش تریش شازادە دیمن پێشان دەدات کە هەردووکیان شێوازی بەرەنگاربوونەوەی یەکتریان هەیە، هەروەها پیشانی دەدات کە لەوانەیە ئەڵقەی سێیەم بابەتی سەرەکی ئەو ئەڵقەیە بریتی بێت لە بەرەنگاربوونەوەی ئەو دوانە. ئەمە ئەو ڤیدیۆیە بوو کە تەواو بێ spoil بوو، هەوڵم دا کەمترین spoil لەبارەی ئەڵقەی دووەم بکەم. ئەم ئەڵقەیە شایان بە نۆ لە دەی دەبینم، ئەڵقەیەکی زۆر نایاب بوو، کارەکتەرەکانی زیاتر بۆ ئێمە ڕوون کردەوە و پیشانی دا ئەو کێشە و گرفتانە چین کە دەبنە هۆی دروستبوونی Dance of Dragon کە تا ئێستا ڕووداوەکانی دەست پێ نەکردووە، ئەو ڕووداوانەی کە پێیان دەوترێت Dance of Dragon بریتیە لە جەنگی ناوخۆی تارگێریانەکان کە قەرارە لە ساڵی 129 تا ساڵی 131 بخایەنێت دوای ئەوەی کە ئێگۆن هاتە وێسترۆس، ئەو ماوەیە پێی دەگوترێت Dance of Dragon کە جەنگی ناوخۆی تارگێریانەکانە، بەڵام لەم ئەڵقەیە ڕوون کرایەوە کە هۆکارەکان چی بوون و ئەو مۆتیڤ و هاندەرانە چی بوون کە زیاتر نزیک دەبنەوە لەو ڕووداوانە. من ئوسامە ئەحمەدم سوپاس.